شاخی بەمۆ لە مانگی ڕابردوو و ئاگری تێبەر بوو سوتاو بەشێکی زۆری لە پاون و دارستانەکانی و جاندارەکانی زیانیان بەرکەوت. کەس نەیتوانی دەستی پێڕا بگات و ئاگرەکە بکوژێنێتەوە. بەڵام پاشەوەی هاتە دامێنی چیاکە، هێزامنیەکانی ناحی مەیدان توانیان ئاگرەکە کۆنترۆڵ بکەن. بە هەمان شێوە شاخی زمناکۆ ماوەی دوو ڕۆژە لە ڕۆژەکانی جەژنی قوربان ئاگری تێبەر بووە. ئەمڕۆ دووەم ڕۆژی جەژنی قوربان هێزامنیەکانی شاری دەربەنیخان بە پاڵپشتی هاوڵاتیانی سنوورەکە و هاتنی هێلیکۆپتەر لە شاری سلێمانی بۆ دەربەنیخان توانیان ئاگرەکە کۆنترۆڵ بکەن و زەرەر و زیانی ئاگرەکە لەسەر شاخەکە و پوش و پاوەن و دارستان و جاندارەکانی کەم بکەنەوە.